سلطان لبی فرخوازانی خوشویست لموانه دادین و داتان که تایبت با پلانی آبوری دوای اوی لوانه کانی بیشتر دا باسی دو کوتویو و تایبت من دکانی دو کوتوی من کرد انجا باسی پرپیدان و پرستندنی آبوری من کرد و او بیردوزان و پیوستیانه چه بون که لپرپیدانی آبوری دا بکردین رین آنما شکر دوا لموانه دا باسی پلانی آبوری دکین بزنین پلانی آبوری چون دا در ری و چون پیناسه دکره و او مرزانش چین که لپلانی آبوری دا پیوستن سبارت با چم کی پلانی آبوری کمال ایک پیناسه جورا جور هیا و با پلانی آبوری دادن ری و هر ایک و لبوار اگ دا و یا خود با توانی بلان هر ایک و بشوازک لشوازکن پلانی آبوریان پیناسه کردوا امش با هوی اوی که رای ابوری ناسان جواز لسیستم ایک و بوستم ایکی دی یعن او ایدولوژی هایی که باوری پیاتی بو پلانی ابوری بلا بشه که گشتی پلانی ابوری شوازی که زنستیه که به هوی دولت دست لساله که ابوری کن ورده داد با امان جی خسنگر و رخصندنی درامه تیمروی و دارایی و مادی لپنه و راپراندنی برای که دیاری کرو لو برهنانه برهم دارکانو ارستکرینم بو هنانه دی خیراترین پرسندنی ابوری لا دهاتی نتویده و تا پلانی ابوری به شوی که زانستی دولت انجام داد و بو اوش که دست دخاته نو چاله که ابوری کن بو اوی که امن جی که دیاری کریو با دی بینه جا امن جا که بگر خسنی تاواتی بی و حولی او داد رامت تیم روی مادی برو پیشو بعد یعن بری برهمنان برو پیشو بده یعن خود یعن هر باره که دیگه و مرزکانی پلان دانیانی ابوری هر پلانی که ابوری کمال اگ مرجی تدایا ببه بونی عمر جانا پلانی که ابوری که پلانی که سرکتو دانان رد یکم سر تاپاگیری یا خود سر تا سری پیوست پلانی ابوری سر تاپاگیرو به کو بستره و بید بل برچاو گرتنی چالاکی ابوری کن لکرتکانی ترده چون که هر چالاکی اگلو چالاکانه کاریگر راستو خوی هی لسر چالاکانی ترده و تا هر پلانی که ابوری که دانان رد پیوست زورگ لسر تاپاگیری هبیتو زورگ لوی هبیت که همو کرت زورا و زورکان بگریتوا و اگر به تو کرتگ لکرتکان لچارچوی پلانکه دانه بید و جورگ لپیشکوتن و دوکوتن رو داد لهنده کرتا کرده برو پیش چونه که باش دیتا دی و لهنده کرده برو پیش چون نه تا دی ولکو برو دو آواده چید و همو او کرتانش کاریگریان لسر یکتری هیو پیوندیان به یکو ها تای بد من دی دومیان ریالیزمیه یا خود واقع بینی پیوست پلانی آبوری لگل واقعی آبوری دولت دا بگنجید بشوید که امان جو هیوه و خواست را امان جو هیوه و خواست را وکانی پلانکا گنجو بید لگل او واقعی که هیا و تا هر پلانی که آبوری که دادن رید اگر پلانکا آبوریش نبی هر پلانی که دیگه که دادن رید پیوست بشوید لشوید کان واقعی بید و تا لگل بارو دوخی آبوری اولاتا بگنجید و چکا همو پلانک پیوستی با چیه؟ پیوستی با کمالک امراسی بوجه بجه کردن که تو پلانک دادنی که لگل واقعی و آبوری ولاته کتو لگل او پیداویستیانی ولاته هیتی نگونجید او پلانکا پلانکی سرکتو نبید و او آمانزانی که دولت هیتی بدستیان نهینید سیمیان هماهنگی یا خود گنجاندن پلانی آبوری پیوستی با هماهنگی هی لسر استی امان زکانی پلانکو او شوازی که پیوستن با بهینانه دی او امان زنه پیوسته هیچ دژبوچون یک نبل لنیوان امان زکان دا کات کبلانی که آبوری دادن ره کومالک بواری جورا و جور دگره تو کومالک روا ایشی لسر دکره و جاری و های چند امان زکی دیاری کرایوشی هی لیره دا پیوسته کرتکان هاوکاری یک تر بن همو تاککانش هاوکاری یک تر بن و همه هنگی یک تر بن و هیچ دژ بوچونی کو هیچ و خود الله دژاتی اگر لنوان کرتکان یان تاککان دا نبید و چکا اگر او دژ بوچونی یان او دژاتی کردن یک تری هبید او دلنیو پلانکا پلانی کی سرکتو نبید بوی همه هنگی با یک اگر کولکا سرککانی پلانی آبوری دادن رید و پیویست همو پلانی کی آبوری و بوهر کرتیک دادن رید همو کرتکان بیکوا همه هنگو هاوکاری یک تر بونو تنسیقیان لگل یک تری هبید چوارم یعن مرکزیتی پلاندانان و نامرکزیتی جبجه کردنی مرکزیتی پلاندانان واتا بونی دزگاهی که نواندی که حلسه با درکردنی بریاره بنا را دکانی با دانانی پلانکا واتا بریاره سرکی کانو بریاره استراتیجی کان
و او بریارانی که بریاری یکلا کروان بشویکی سنتر یا خود بشویکی مرکزی لەلایەن دەسەڵاتی باڵاوە دەدرێت، بەڵام نا مرکزیەتی جێبەجێکردن، واتە دەسەڵاتی مرکزیش تا ڕادەیەکی زۆر وارد دەرەخسێنێ بۆ یەکە بەرهەمهێنەکان کە سەربەستانە بەشداری بکەن لە داڕشتن و جێبەجێکردنی پلانەکە، واتە کەرتەکانی خوارەوە، واتە یاخود وەزارەتەکانیان بوارەکانی دیکەی کە خوارترن پلانیان بەسەردا جێبەجێ دەکرێت، ئەوانیش بەشداریان پێ دەکرێت بۆچی؟ بۆ پرسوڕاپێکردن و بۆ دەربڕینی ڕەخنە و پێشنیار بۆ ئەو شتانەی کە لە پلانەکەدا پێویستن و لەسەریشیان پێویستە پلانەکە جێبەجێ بکرێت و بەشێک لە دەسەڵاتەکانیش یاخود بەشێک لە بڕیارەکانیش دەخرێتە کەرتەکانی خوارەوە. بەڵام وەکو لە سەرەتاوە باسمان کرد، بڕیارە استراتیژیەکان و بڕیارە یەکلاکەرەکان لە دەسەڵاتی مرکزیدا و ئەوان ئەو بڕیارانە یەکلایی دەکەنەوە. پێنجەمیان نەرمینواندن لە پلاندانانددا. پلانی ئابووری پێویستە نەرمونیانی تێدا بنوێنرێ بۆی ئامانجە دەستنیشانکراوەکان بێنێتە دی و بواریش بڕەخسێنێ بۆ سەرپەرشتیارانی پلانەکە بۆی بەدەم گۆڕانکاری لە ناوەکاوەکان بچن. جاری واهەیە کاتێک پلانێک دادەنرێ کۆمەڵێک گرفت دێنە پێش کە پێشبینیکراو نەبوون، جا ئەو گرفتانە گرفتی ئابوورین یاخود گرفتەکان سیاسین و زۆر زانە گرفتی ئەوەش دێتە دی کە بڵێن وەکو گرفتی ڕووداوی کارەساتی سروشتی یاخود هەر گرفتێکی دی. ئەوەی کە گرنگە پێویستە پلانەکە بە زۆرێک داڕێژراو بێ کە نەرمیەک تێدا هەبێ، واتە لەگەڵ گۆڕانکاریەکانی تازە و لەگەڵ ئەو گۆڕانکاریانی کە دێنە پێشەوە، لەگەڵ ئەو ئاستەنگانی کە دێنە پێشەوە پلانەکەش گۆڕانکاری بەسەردابێ، واتە پلانەکە بگۆڕانکاری بەسەردابێ بەرەو پێشەوە بچێت. بەڵام مەرجە پلانەکە ئامانجەکەی خۆی لەدەست نەدا، ئەو ئامانجە سەرەکەی کە دیاری کردووە لەدەست نەدا، بەڵام دەکرێت شێوازی کارکردنی پلانەکە گۆڕانکاری بەسەردابێت و بەرەو پێشەوە بچێت. شەشەمیان پابند بوون. پابند بوون یەکێکە لە نیشانە سەرەکەکانی ببرن، پابند بوون یەکێکە لە نیشانە سەرەکەکانی پلانداننان و بۆ دڵنیابوونیش لە سەرکەوتنی پلانی ئابووریدا پێویستە هەموو تاکانی کۆمەلگا بێ جیاوازی پابند بن بە سەرەتاکانی پلان و هاوکاری و بەشداریکردن لە کردداری سەرخستنیدا، واتە لێرەدا هەموو کاتێک کە پلانێک دادەنرێت پێویستە هەموو تاکانی کۆمەلگا بەبێ جیاوازی ئەوانەی کە پلانیان بەسەردا جێبەجێ دەکرێت و ئەوەی کە پێویستە لەسرت کە وەکو بەشێکی لە پلانەکە جێبەجێکی و وە پابندبی بە هەموو بڕیارەکانی کە لەسەر پلانەکە دراو بێ جیاوازی. حوتەمیان بەردەوامی. کاتێک پلانی ئابووری دەچێتە بواری جێبەجێکردنەوە پێویستی بە دواداچوون و توێژینەوەی بۆ بکرێت. بۆ دڵنیابێت لەوەی ئەو مەرجانی کە پێویستن بۆ لە کارنەکەوتن و نەپسڕانی بەردەوامیەکەی تا دەگاتە ئەو ئامانجەی کە بڕیاری بۆ دراوە، چونکە پلان پەیوەندیێکی توندتۆڵی بە فاکتەری کاتەوە هەیە. هەموو پلانێک کە دادەنرێ کاتێکی دیاریکراویشی بۆ دانراوە، بۆ نمونە پلانێک دانراوە بۆ ماوەی 2 ساڵ، بۆ ماوەی 5 ساڵ، بۆ ماوەی 7 ساڵ، یاخود زیاتر یاخود کەمتر. هەموو ئەو پلانە کە ئەنجام دەدرێت جاری وەهە گرفتی بۆ دروست دەبێت. دروستبوونی گرفت ئەوە وا دەکات کە پلانەکە لە کاتی خۆیدا جێبەجێ نەکرێت، پێویستی بە کاتی زیاتر بێ، یاخود جاری وا هەیە هەندێک پلان هەیە بۆ ماوەیەکی کاتی ڕادەگرێت بۆ هۆی دروستبوونی ئاستەنگۆ بە دڵنیاییەوە. بۆیە پێویستە هەموو پلانێکی ئابووری بە دواداچوونی بۆ بکرێت و لێ بکۆڕێتەوە بزانی بۆچی هۆکارانی بۆچی لە کار دەکەوێت و هۆکارەکانیشی ڕوون بکرێنەوە و چارەسەری پێویستیشی بۆ بدۆزرێتەوە، وەکو لە سەرەتاوە باسمان کرد، چکە پلان پەیوەندیەکی توند و تۆڵی بە فاکتەری و کاتەوە هەیە و کاتێکی زۆر دەست دەچێت و پلانەکەش ئەو ئامانزەی کە بۆی دانراوە نایپێکێت لە کاتی دیاریکراودا. هەشتەمیان بەدواداچوون. ئەو دەسەڵاتدارانی کە سەرپەرشتی پلانی ئابووری دەکەن پێویستە لە سەریان دەستورێک دابڕێژن بۆ ئەوەی دڵنیابن کام پلانە بپێ ئەو لەسانەی کە نەخشەی بکشراوە دەڕوات بەڕێوە یاخود نە، واتە دەبێت دەسەڵاتێکی شەبێ دەستەیەکی شەبێ سەرپەرشتی چ بکات؟ سەرپەرشتی بە دواداچوونی پلانەکە بکات، بزانین ئەو پلانە ئەو ئامانجەی کە بووی دانراوە بۆ ئامانجەوە کار دەکات، یاخود لە ئامانجە سەرەکەکانی پلانەکە لایداوە و بۆ بوارێکی دیکەدا ئەو پلانە خراوەتە ڕوو. بۆیە پێویستە لەسەر دەسەڵاتی سیاسی کە هەڵدەستێ بە پلانی مەرکزی پێویستە دەستورێکی بە یاخود یاسایەکی بێ بەردواداچوون بۆ پلانەکەی خۆی بکات و بزانێت لەکوێوە گرفتی بۆ دروست کراوە. سەبارەت بە پوختەی باسی ئەمڕۆمان، پلانی ئابووری بۆ ئەوە دادەنرێت کە ئابووری وڵات لەو دۆخی کە تێیدایە بچێتە دۆخێکی باشتر
هەموو پلانێکیش کۆمەڵێک مەرجی تێدا بۆ ئەوی سەرکەوتوو بێت. پلان دەبێت سەرتاپاگیر و ریالیزم و هەماهەنگی هەبێت، واتە ئەو مەرجانی تێدا هەبێت دەنا بە پلانێکی سەرکەوتوو دانارێت. اینجا پلان دەبێت بە شێوەیەکی مەرکەزی دابندرێت، بەڵام جێبەجێکردنەکەی بە شێوەیەکی نامەرکەزیانەیە. زۆر سوپاس بۆ ئێوە، فێرخوازانی خۆشەویست، سوپاس کە لەگەڵمان بوون.